Li Seyîdsadiq jî pazdemîn Festîvala Roja Seyîdsadiqê bi dirûşma Seyîdsadiq paytexta Şarezorê bi rê ve diçe. Hevkara me Sazgar Selah dîsa weke hemû rojên îniyê li gel me ye. Em çine gel Sazgarê. Sazgar berî niha dîsa beşdar bûyî li demjimêr 10 da dîmenên gelekî bedew jî xweşik hebûn li wir. Bo me behsa pazdemîn Festîvala Roja Seyîdsadiq kerem ke tu bike. سیما هەینی و باش من و تۆ بێ هەینی هەر لە جوان بینەوە قسەی تیانە جا زۆر دڵخۆشم کە لەگەڵ تۆ ڕاستە خۆکان ئەەکەم. بەدەر لەوەی کە خەڵکی سەی سادق و شار زۆر خۆیان لێرە ئامادەن و کۆمەڵێک چالاکی و بڕگەی جوانیان هەیە میوانی جوانیان ژنی خانومان لە سلێمانیەوە هاتوون ئەتاوە خان سڵاو لێبێ سڵاو لە جەنابیشت سپاسی بەڕێزت دەکەم. پێم بڵێ چۆنەوە هاتوونەتە ئێرە؟ وەڵاهی من هەموو فیستیڤاڵێ بانگ کرێم ئەچم ئەمەش پاری شەر بانگێشە کرام سوپاسیان ئەکەم ڕێزهێنانیان بۆ کردم ئەمساڵی شەر بانگێشەیان کردم و ڕێزهێنانیان بۆ کردم زۆر سوپاسیان ئەکەم سوپاسی ئەهلی سەیساغ ئەکەم زۆر بەڕێز و خۆشەویست و ئازیزن سوپاسی ئەوانەش ئەکەم کە هەستاون بە سازدانی ئەم فیستیڤاڵە یەکە یەکە دەستی ماندووبوونیان ئەگوشم بەڕاستی من پێخۆشحاڵم ئەو فیستیڤاڵانە پێویستە بۆی ئەو خەڵکە تۆزێ لە ماڵ و حاڵ بێتە دەرەوە و ئەو شتانە ئەو تەبیعەتە ببینێ خاسەتەن هی سەید سایەق و ئەو خوشک و ئەو برایانەیش کە شیان هانیوە لێرە شتەکانیان بفرۆشن و ئیستیفادەیە بکەن چونکە واها دەستخۆشیان لێ ئەکەم کە ئەو شتە جوانانەیان هەموو کردووە و ئەو خواردنانەشیان دروست کردووە بۆ ئەو خەڵکە کە هاتووەتە ئێرە بەڕاستی پێ خۆشحاڵم زۆر. بەسەر چاو من گروپێکم داناوە لە 2010 بە بێ بە بێ مقابل خۆم چەند هیلاکیشم بە هیلاکی نازانم لەبەر بۆی ئەو خوشکانم ئەو کچانم لە ماڵ و حاڵ تۆزێ بێنە دەرەوە تۆزێ تەبیعەت ببینن بەڕاستی هەر لەم ئەمەنە بە شت لێک نایەنەوە خەم نەخۆن و ئەم لا بگەێنن بەو لا هیچ ناگا بەخوا هەمووی جێ هێڵین بۆ کوڕ و کچ و بووک و هەمووی بەس بە ئەوەنە بۆ خۆ بژی لە هەفتەیەکا ڕۆژێ ئەگەر بە هەفتەیە نا بە دوو هەفتە جارێ ڕۆژێ وەرە دەرەوە لەگەڵ ئەم خوشکە بەڕێزانە گەشتەکەی دنیا بینی هەچ کەسێ معانات و ئارای خۆی بۆ یەکتری ئەگێڕێت و تۆزێ لە خەم و پەژارەی ماڵ و مناڵ و کەس بێ خەم نییە تۆزێ دوورەکەویتەوە بەڕاستی زۆر پێ خۆشحاڵم ئەمەش گروپەکەی تەمەنەکەتان لە چەند بۆ چەند وەڵاهی تەمەنمان حساب نییە من هەرە گەورەکەیانم ئەنواعی تیایە لە مناڵ و لە گەورە من بۆ هەموو کەسێکە بۆ هەموو شارەکانە شاچێتی ناکەم هەموو شوێنێت بەشداریەکە لەگەڵ منە وەڵا ئەزانی چی جا ئەساوە خان با جا بینە ئێرەوە بۆی برادەرەکانیش دەرکەون جەماعەتی گروپی منەوە بەعزێکیان خوا بڵاوەیان بەخێر بێت کردووە بە قوربان جا ئەزانی چاو منیش ئەمەوێ ماچەکەم چی بکەم ها سوپاسی تۆزێکی کە بەتەمەن بم جا نا خۆم جۆی نەکەم لە گروپەکەتان بەسەر چاو ئەخێنە سەر سەر هەموو تا بەتەمەنی تایە ئەوە تا گەنجی تایە ئەوە تا هەموو بابەتێ وەرەگرم شارچێتیش ناکەم هەموو شارەکان هەولێریمان تیا خانەقینە لە سەی سایەقە لە زۆر شوێنە عەربەت لە هەڵەبجە ئێمە هەمووی تێکەڵاوە بەوە جوانی بەسەر چاو جوێنی وەڵی من پێ خۆشحاڵم هەموو جلی کوردی لەبەرکەن ئەگەر یەکە یەکە لەبەری نەکەن حەزەکەم لەبەریکەن بۆچیمانە جلی کوردی جلی کوردی ڕەسەنایەتی کورە بێ بپارێزی چونکە ئێمە بە جلی کوردیەوە ناسراوین بەڕاستی من بۆ هەموو شوێنە جلی کوردی لەبەرەکەم. ئەمە جلی کوردی ڕەسەنە ئەرێ وەڵا لەبەریشت کردووە بە ماشەڵا لێت قوربانی نەخشاوە سوپاسی بەڕێز و دەکەم. چی بەو ژنانە ئەڵێی تۆزێک وەڵا هەنێکیان هەر ناشنە تەمەنەوە خێرا دائەنیشن لە ماڵەوە تاقەتیان نییە بچنە دەرەوە ئەڵێن ئەو مەینەتی دنیا زۆرە. ئەوە نەخۆشن باوەڕ بە پێیان بڵێم با تووشی نەخۆشی نەفسی و کەئابە و زەهایمەر مەبن وەرنە دەرەوە وەڵا یەک جار دوو جار بێنە دەرەوە ئەو نەخۆشیانەتان نامێنێ چونکە گەشتکردن گەشبین ئەبی دڵخۆش ئەبی ئەم جەو و دنیا خۆشە و سروشتە جوانە ئەبینی بەڕاستی هەموو نەخۆشی و ناخۆشیەکانی لەبیر ئەچێتەوە کەس بێ ناخۆشی و نەخۆشی نییە خۆ دەبێ ژیان بۆ خۆ خۆش کە ئێ دەوەر لەگەڵ ڕەفیقەکانتا وەرە لەگەڵ ئێمە. من زۆر مانووە بم لە ڕووداوە با هاوکارەکانیشم ببینن بەس ئەزانی چی ئەگەر ڕۆژێکیش دەوام نەکەم ئەڵێم هێشتا ئەو ئینێرژیەم بە چی سەرف ئەوە بکەم نییە ئەرێ ڕاست دەکەی خوا ئەوە ئافەرین دەستخۆشی لێ ئەکەم خوای هەموو کەسێ ئاوا بەتوانا بێ و هەموو کەسێ توانای هەیە گەر خۆی بەکاری بێنێ وانیە هەم یا من لەم دووریش عومرە نەبی. من لەم عومرام یعنی باوەڕەکەی هەڵپەڕیم بەخوا ئەوە لەبەر کامێرە و هین هەڵەبرنا من زوو هەڵپەڕکێ ناکەم خاتمێ عملیاتم کردووە بەڵام پێ خۆشحاڵم چکە لەناو ئەو هەموو گەنج و لەناو هەموو کوڕ و برا و خۆشەویست و ئەم ئەهلی سەیدسایەق و ئەم خوشکانە من فەخری پێوەکەم بەڕاستی. هاتی بۆ هەڵەبجە بۆ فستیڤاڵەکە؟ ئەی چۆن؟ ئەی چۆن وانیە؟ هەموو فیستیڤاڵێک ئەچم هەموو مەناسەبەیەک من ئەڕۆم. ئەو جل و بەرگەت هی کوێیە؟ سلێمانییە؟ وەڵڵاهی ئەمەی ئەمەی شاری سلێمانی ئەم سەر و بەسە. ئیتر حەزم لێیەتی بەس قەت نازانم بیبەستم. بۆ دەبەستم خۆ دوو پەیجم یعنی نامردووە بۆ شوێنان چۆن سەرە بەستری ئەگەر حەزێک بەسەر ئەو چاوانم بەخێر بێ گەورەمانەکەی لەشت ساغ بێ سوپاسی بەڕێزت دەکەم چاو سیما ئەوە بەشێک بوون لەو خانمانەی کە لە سلێمانیەوە هاتوون ئەمڕۆ بەشداری فێستیڤاڵەکە بوون و گوێت لە هەموو قسە خۆشەکانی بوو هیوادارم تۆش و و من هیچ بە گوێ یەکەم هیوادارم تۆش بە گوێی بکەی. گەلەک سپاس کم سازگار ئەمەوێ شتەک پێت بلێم بەڕاستی یانی تۆ یەکەک لەو پەیامنێرانی کە پەیوەندیت لەگەڵ خەلک زۆر سەمیمانە و خۆمانەیە پێم وایە ئەمە ژی ڕەمزی سەرکەفتنی تۆیە زۆر سپاس کم سپاس بۆ سازگار سەڵاح بۆ چەگیانە ڕووداو سەید سادق گەلمەوە.